ئەو چ بوو ماڵت بە قوڕێ نەگرێ ها پێم نالێ چ بوو؟ ترساوی وەنیا دەچم ترساوم دەزانی چی ڕەسوو گیان وتم با لە سەحاتی سفر بەسەری دادەم بۆی وە هیچ ڕانەگا. جا بەخشە ئەمن ئەمن بە چ دەزانم ئەمە ڕەبیعەمە ئەمن چم سەعاتی سفر بەسەر منی دادەدەی ها؟ هەر وایە هەر وایە. خوای وا نییە بەڵا وا بێ فەرموو بۆ چاتووی؟ چوو بۆ چاتوو؟ چۆن ما من خانووی خۆم نییە؟ فەرموو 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 کەیفم لێ بێ سەعات سێ شەوێ دێم وەڵاوە کەیفم لێ بێ سەعات چوار دێم کەیفم لێ بە نوێژی نیوە خۆی وەخت زۆرن فەرموو فەرموو وەخت زۆرن فەرموو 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 چاوەکەم گیان فەرموو ئەوە شمشێری ڕەپێشکە ئەوە ڕەپێش ئەوە ڕەسو جارێ پێش هەموو شتەک ئەو وارەت بە قسەی کێ و بە ئەمری کێ بێنە داهێناوە؟ وەڵا ئەوە لە ترسی ماڵێ ئەوە بۆ تەنافی قوربان بێ. بۆ تەناف؟ ئەرێ وەڵا جلانی پێدا هەڵدەخەین بە قورعان. ئا بەس با بڕوکەک بەرز. بە چاوان ئەمیش جێ بەجێ دەکەین بە سەر چاو. فەرموو فەرموو قوربان فەرموو قوربان فەرموو ئەوە ئا. هاویتیان ئەوە چی بوو؟ هاویتیان ئەوە فێر بوون ئاها بە کوێلەکانیانەوە دێن ئەوە منداڵی ئەو ماڵن باوەڕت بێ خەو و خۆراکیان لێ حەرام کردین بەڵام ئەوە لە بۆی وا بەسەری عیشغارت دادەنێ وەزانی ئەوە منداڵی ئەو ماڵەی فێر بوون دێن لە دەشێ دەدەن و هەڵدێن باشە مامۆستا باشە دەبەر وەجاخێت دەمرم باشە دەبەر ئەو دینە پاکەت دەمرم باشە مامۆستمان ئەتوو چاوەکەم پێ بلێ ئەخر تخوا مەنتقی تێدا ئەتوو نە دەمت هەیە نە جەمت هەیە دێی بە هەموو کەیفا خۆ خەڵک بە بە دەستی تەقول بابی دەرچێ دەکات و بە گۆچانی لە دەرچێ دەی با بەخوا لێ ڕاگری ئەو منداڵە نەخۆش بووە بەخوا خێزانم ئەوە هەر پێوە فەوتاوین دوو پیرێژنە نەما پێی نەکەین دکتۆر نەما پێی نەکەین تووشی گەشکەی بوو کوڕە گوناح دەگاتێ سەر بڵین کە خوای ببینە چاوی من. وەڵای ڕەسول زین چیە خودا موبینی حاڵانە بەختت هەیە ئەو شەو سەحات سێ هەستام وەختا بوو بێم بەسەرت دادەم ئەما کوتم قەیدێ ناکە گەڕامەوە. سەعات سێ؟ جا باشە بە من نالێ ئەتوو سەعات سێ بۆ دزیە دی یان بۆ کرێ خانوو دی؟ قەت بووە کەس سەعات سێ شێ بێ بڵێ کرێ خانووم دێ؟ خۆ هاتبای خوا بە توو کەم ئەها دینم نەبێ حەسیر مەیدانم دەکردی چونە من نەمدەزانی ئەتووی. دەزانی چیە ڕەسوو هێندە شەش شەشە و حەوت حەوتان مەڵێ وەرە بزانم چت لە خانمەکەی کردوە داخوا بزمار و مزمار و شتی وا دانەکوتاوە وەرە. قوربان چۆنت تەسلیم کردوم ئی واوە خۆی بەس هێندە کەم و کوڕیان دەبێت وا چاکیان کەم. ئۆباڵ ئەبەو ملم پیاوی کوڕی پیاوانی یاڕەبی ئەو شیرەت حەڵاڵ بێ کوڕە خۆ من بە بەلاش خانم نەداوەتە پێ وەڵایی ئافەرین. جا ئەوە دەزانی چۆنە مام وەتمان سەعب خانووی دەبێ پرس هەر بکرێ هەر هەر وا چۆنە وەنیە ئەمن ئەگەر لەسەر حیسابی خۆم چاکی کەم مشکیلەم نییە من دوارە کرێ خانووەکەی دەی نا نا باسی چ دەکەی بەخوا بابە باراشێکی خاوێنە جا ئەوجا ئەوە مابوو کاک ڕەسوو ئەو دوو فلوسانەی وێم دەدەی ئەوانیشم وێ نەدەی بچی هەر هەمووی لێ سەرف کەیەوە. دەی باشە دەی خانوو خانووی تۆ نییە چاوی من. چۆن ئەتۆی تێدا دەژی خۆ منی تێدا ناژیم کاک ڕەسوو. دەی تاپووەکەی بە ناوی جەنابتەوە خۆ بە ناوی منەوە نییە. بە ناوی منەوەیە ئەمما ئەتوو لە بۆ خۆی تێدا دەژی نوقسانیۆکەکی هەیە پلاکەکی دەکڕی سەرەوارەکی دەکڕی ئەوەی لەسەر من حیساب مەکە. کوڕە وێستا تو منداڵان دەلان چێ دەنێی ئەمن بە چدم جا بۆ نایە دەس رازەن بکەی. زانی چیە ڕەسوو گیان بەس بە هانان لێ نییە دەنا ئەو خانووە بێ غەل و غەشە دە پێشەتوودا تێیدا بوون کابرا گلەییشی نەدەکرد ئەوجا دەری نوقسانی باشە لێ بۆ هات ئەمن تەماشا دەکەم چ نوقسانی تێدا نینە. کوڕ سەر بڵی کە خوای ببینە خۆ هەر لە ژماردن نان چی هەت بۆ ببژێرم لە کوێ ڕا پێدا بێم هەر لە پێشدا لە دەرکەکاندا ئێ. بابە خۆ ئەو دەرکانە هیچ دەسکان پێوە نەماوە بۆ پێوەدانێ جارێ سویچ پلاکەکەت هەر بە کەڵک نان گڵۆپ کاکە گیان ئەها ئا ئەو هۆڵدەرانە هەر بە کەڵک نان کاکی من ئەوە دایسە تێگەیشتی دەبێ هەمووان بگۆڕین چاوی من. ڕەسوو گیان بە هانان مێنێ چاوی من گوێی لێوە خانوەکەیە بە مەمنونی هاتوی وێم داوی پێت خۆشە تێیدا با پێت خۆش نیە چۆلی کە کاکە. چۆلی دە کاک. ئەرێ باشە کاکە تو زۆر سەیری مام وەتمان گیان خۆ ئەمن بە مەمنونی هاتووم ئەمیش پارەت دەدەمێ چاوی من بە هانای چ دێنمەوە لە کوێی دنیا بووە ئاودەست سەراو بەتانی پێوە بێ لە باتی دەرچێ ئا. بۆ دەرکەی پێوە نیە بێ ویستان ئا. بۆ دەرکەی پێوە ئەدێ ئەوە نیە تەلیسەی پێوەیە ئەدێ ئەوە نیە بەتانیم لێداوە ئا وەڵاهی لە دەرچێش خۆشترە نە جیڕەی دێ نە تەقەی دێ ئەوجا بۆ هەواگۆڕ چێش خۆشترە. کوڕە کوڕە هەواگۆڕکێ چیە وێ ڕۆژێ ئەگە باکەی دەهات ئاری کوڕی پورە فاتی لە ماڵێ مەبوو چێ چوە سەرایە پشوە باکی لێدا وەڵایی کەوتە گۆڕێ ئەمن هەتا بڵێی خەجاڵەت بووم لێ نەمدەزانی چۆنیش دەگەڵی دانیشم و قسانی دەگەڵ کەم ئەوە هەواگۆڕکێ لە کوێدایە ها؟ ئێ چاوی من. خۆت و ئاقڵت لە سەریدا خۆت و بە عیسابی خۆت دەڵێ من فەیلەسوفم ئێ دە تا باکەی دەخست گوت با تا مەچوو خۆڕاگر بە. ڕاست باشە باشە ئەتوو ئەگەر پێت وا مێشکت کۆمپیتەرە خۆت بێت پێت وا خۆت پێ بەعر العیلمە ئەتوو هەموو کەست پێ وەکو یەکە ئی وا خۆڕاگری وا خۆڕاگر نیە دوای ئەوەی ئاری دوو جاری عەمەلیاتی هەرامەی بۆ کراوە چاوی من هەموو قسەشی بە پیاوی دەکەی وەڵڵا. ڕەسوو گیان بە هانان مێنێ چاوی من گوێی لێوە خانوەکەیە بە مەمنونی هاتی وێم داوی پێت خۆشە تێیدا با پێت خۆش نیە چۆلی کە کاکە. وەڵاهی مێوەکە دە ئەوەتە ئەو مێوە هەر ئەو مێوە گوێ لێ بەهاران گوێ لێ پەلکە مێوانیش ناکڕی لە بۆ یاپراغان دەرکەت خەرا نەبی. کاکە مامۆستا چاوەکەم الحکم للە کاکە لە دەسکە دەرکاکان گەڕێ لە پلاکەکان گەڕێ لە سەربانیش گەڕێ کە دڵۆپان دەکا کاکە یەک شت هەیە یەک شتم بۆ چاکە بابە گیان چت بۆ چاکە؟ کاکە ئەو ماتۆڕە کارەبای لەسەرە عەزیزی من ئەمن دەچم دانشی لۆچی بۆ دەکڕم لەسەر حیسابی خۆم دوا لە کرێ خانووی دەیگێڕمەوە چاوی من. ئەوە دەلێی چی ڕەسوو باسی ئەو ماتۆڕەی نەکەی پەتاتەن بەلایدا نەچی بلێی دەیگۆڕم ها بۆ؟ جویل کوڕە وە ئی زەمانی سەدام حوسێنیە و هەزار ڕەحمەت لە گۆڕی بابم گوێ لێیە ئەو وەختی خۆی هەر بابی ڕەحمەتیشم بۆ خۆی کڕیوێتی دەزانی سەردەمی وی شت چەندە ئەسڵ بوو. کوڕە بابم بیکە بە خاتری خوای. کاکە بیکە بە خاتری خوای چاوی من باشە تو بۆ نایسەلمێنی عەزیزی من بۆ ئەوەندە ئینکاری چاوی من کارەبای لەسەرە ڕۆژێک دەبێ یەکمان بکوژی چاوی من ئەوجا دوا عوزر لە قەباعەتێ گەورەتر. کوڕە مامۆتمان ڕەسوو زۆری تۆقیوە لە کارەبا کوا ماتۆڕی چی ماتۆڕ کوا وەڵا نازانم بۆ لە کوێیە ڕەبی بخورێی ڕەبی بتۆقی بۆ خاتری فەخری عالەم چاکە وەڵاهی پێم سەیرە. کورە باشە ئێستا پێو عەیب نیە کورە کارە با خۆ سوعبەتی نازانی خۆ دۆستایەتیە نازانی فەرموو ئەوەتا. با ئەمن بخوا با ئەمن بگری بزانم لە کوێیە فەرموو ئەوە لە کوێیە. فەرموو ئەوەتا قابلەمەم بەسەر داناوە لە ترسێ لە ترسی ئەوەی تەڕ نەبێ و کارەبای لێکەویتە سەرت چاوی من. کوا کوا چیە ئەوە ئەوە هەوا؟ بەڵێ هەوا. باشە ولە بۆت قاپلەمە بەسەردا ئێ کوڕە داوە؟ لەبەرئەوەی تەڕ نەبێ کارەبایی یەتی خۆ کارەبای لەسەرە چاوی من. وا وا ئەدی بۆ کارەبای لەسەر ئێ نیە؟ کوڕە ئاخر عەزیزی من هەڵنەکراوە چاوی من هەڵنەکراوە دەنا دادەی وەرگرت کارەبای ئا لەسەرە. چ کارەبای بڕۆ دەبڕۆ هەڵیکە بڕۆ پلاکی دادەوە با ئەمن بخورێم با ئەمن لێرە بمرم ئیشکم کا دەبڕۆ غار دەدەی کوڕە بابێ من ترسنۆک. هەڵیکەم هەڵیکەم کارەبا دەگری خوێنی خۆت لەسەر خۆت چاوی من. هەڵیکە هەڵیکە هەر ئەمن ئەو ماتۆڕەی دەناسم چۆنە بڕۆ هەڵیکە بڕۆ کوڕە لێی مەگری کارەبا دەگری کاکە عەزیز. با بمگری ئەی ئەب ئی خۆم نیە با بمگری دەبڕۆ دەی خوێنی خەرابی خۆت لەسەر خۆت. خوێنی خۆم لەسەر خۆ بڕۆ هەڵیکە ترسنۆکی هیچ لە باراندانە و بریا تۆقی بای ئاخ کوڕە ئەو خەڵکە ئێساوە لە بۆی وە لێ هاتووە ئا. هەڵیکەم. کوڕە هەڵیکە هەڵ ڕەبی بتۆقی بۆ خاتری فەقری عالەم. کوڕە ئەو باڵت بەمجی خۆتە هەڵیکەم. کوڕە دە هەڵیکە ئێستا سەیری. خوا بەخۆت ئاگات لێیە وەرە سەر داواکاری خۆتی ئەوە هەڵی دەکەم ئا.